ئایاتم ناتەدی، منیش وەک خاک بە سەران، سەرم هەڵدەگرم دەڕۆم، دەڕۆم بەرەو هەندەران. ئایاتم ناتەدی، منیش وەک خاک بە سەران، سەرم هەڵدەگرم دەڕۆم، دەڕۆم بەرەو هەندەران. شاری هەولێر جێدێڵم لە داخ بەعزێک برادەران، لە داخی خەڵکی عەسود، لە داخی بوختانکەران. بەعزێک برادەر هەنن لە پیاوی دەرد و بەران، شەو و ڕۆژێ بێکارن هەر لە دوای شەڕ و هەران. بایدرۆ و بەدەلەسا هەموو خەڵکیان لێکدەران، خودا بەختی نەدامێ بژیم وەک بەختەوەران. پیر بووم پشتم چەماوە لە ناو غەم و کەسەران، بۆ مستەفا خۆش ناوێ لە ڕیزی کۆڵ نایەدەران. ئەو یونسەم خۆش دەوێ بە جدی پێغەمبەران، بۆ سێبور و سیروانێ و بە خۆشیێ برادەران. ئای خۆزگەم بە زاری زاران، قەتم ناچێ لە یادان. خۆشی و شادی و پێکەنین هەمووی لە منیان لادان. ئای خۆزگەم بە زاری زاران، قەتم ناچێ لە یادان. خۆشی و شادی و پێکەنین هەمووی لە منیان لادان. هەرچی دەکەم و ناکەم لێم تێناگەن عینادان، لەگەڵ ئاه و ناڵەی من خەڵکی کەوتنە خۆبادان. تۆ سەیری دنیای ئێستا بۆتە دنیای موحتادان، هەتا ژیان ئاوا بێ قەت ناگەم بەم برادان. گوزارانیان ئاوایە ئەوانەی لە دنیادان، بەعزێک لە خۆشی و شادی و لە کەیف و لە سەفادان، بەعزێکیشیان کەوتونە شەو و ڕۆژ لە سەرجادان. زەمانەش ڕووی وەرگێڕا بەلای خوێڕی و گەوادان، بۆ سامان و دانایە ئەو بەندانەم هەبوادان، بۆ خاڵە هاوکاریش ژێب دەبەندی ئوستادان. سەید نەبیت لێرەیە قەتم ناچێ لە یادان، لەگەڵ سەید ئیسماعیلی خوایە بگا بە مرەوادان. ئای قەسەم بێ بۆ خودای کە غەفور و ڕەزاقە، ڕوو دەکەیتە هەر لایەک تەڵە و کەمین و فاقە. دۆستێکی چاکت نابێ بگەڕێی لەو عێراقا، هەمووی بۆ ماوەیەکە دێدەی بەستی عیلاقە. ئەوەی دۆستاتی دەکەی ئێستا بۆت بەم مشتاقە، ڕۆژێک بێ و دەستی بڕوا دەداتن لە فەلاقە. نەفرەت لەوەی نامەرد و سەرسەری و بێ ئەخلاقە، بێزارم لەو ژیانەی هەمووی غەم و مەراقە. پیاو هەیە دەوڵەمەندە چەند ملیۆنی لە باخە، دایم و سەعات دڵتەنگە بێ کەیف و بێ مەزاقە. دڵ بە دنیا مەبەستە پڕی درۆ و نیفاقە، دنیا بۆ کەس نامێنێ پێ مەکەنە بە قاقە. شادی کاک مستەفایە ئەشهەد و بە ئەخلاقە، یونس گۆمەشینی هەموو دنیای مشتاقە. شادی عەمەی سەیدی یەکەم مەلە و عێراقە، لەگەڵ ئەو کاک ڕەزوانەی یەکەم مەلە و عێراقە. ئای ئاوار و داد و بێداد سەر ڕەشە قەدەری من، خوایەکەی دەبڕێتەوە و عەسرەت و کەسەری من. ئای ئاوار و داد و بێداد سەر ڕەشە قەدەری من. خوایەکەی دەبڕێتەوە عەسرەت و کەسەری من. چاوەڕێ بووم هەر نات ڕۆژی بەختەوەری من. دەڕۆم و جێتان دێڵم نێزیکە سەفەری من. دەمرم و خامی سپی دەکرێتن بە بەری من. بۆ وا لێم بوون بە ئاگر هەموو دەور و بەری من. دۆستەکانم وەستاون بەرامبەر سەنگەری من. تۆ بڵێی لەسەر ئەوان چی بێتن خەتەری من. ئەوەی جاران دۆستم بوو ببوو بە سێبەری من. ئێستا دووری لێگرتووم ناپرسێ خەبەری من. دۆستەکانم حەز دەکەن ببینن زەرەری من. خودای گەورە و میهرەبان چییە چارەسەری من. بۆ مستەفا خۆشناویە ڕێزت لەسەر سەری من. یونس گۆمەشینی دۆست و برادەری من. ئاگای لە سێبووری وی خودا و پێغەمبەری من. باوانی تەیراوەی وەستا بەرامبەری من. باوانی تەیراوەی دانیشت بەرامبەری من. ئای زۆر کەس هەن لەبەر چاومان ڕۆژانە ڕادەبوورن. ئای زۆر کەس هەن لەبەر چاومان ڕۆژانە ڕادەبوورن. دنیا پڕە لەوانەی نەفام و شێت و شعورن. خوا ماڵی زۆری داینێ ساحب قەسر و قسوورن. چاویان بە ئیستێر نابێ لە ژیانیان مەغرورن. دنیا مەرگ و مردنە بەچی وا پشت ئەستورن. بابزانن ڕۆژێ دادێ کفنیان بۆ دەدورن. چاو ناکەن لەو کەسانەی کە هەژار و مەزبورن. بەدبەخت و چارە ڕەشن لە هەموو شتێ مەغدورن. دنیامان و نەمانە تاکەی لە یەک نابورن. ژیان بۆیە ناخۆشە خەڵکی لە خوای بەدوورن. کوڕان زۆربەی موعتادن کچان زۆربەی سفورن. سێ بەشی خەڵکی ئەمڕۆ دایمەن مەست و مەخمورن. بۆ مستەفا و یونسیا پشتم بەوان ئەستورن. بۆ سیروان و سامانی دۆستیانە نازەنینی و ئەوانەی لە حزورن. ئای زۆر کەس هەنە وەکو من لەو ژیانەی بێزەوارن. ئای دڵیان بە هیچ خۆش نییە دڵتەنگ و بریندارن. فرمێسک لە چاوم دێ دەڵێی جۆگە و ڕووبارن. ئەوەی کە لە دڵمدایە هەزار قسە و پرسیارن. هەتا کەی لێم تێناگەن ئەو خەڵکە چەنین کارن. هەزار نەعلەت لەوانەی زاڵم و ستەمکارن. بەعزێ کەس ڕیابازن بۆ خۆتان ئاگادارن. لە سەرەوە بێعەیبن لە خوا ترس و دیندارن. لە ژێرەوە ژوانینە لە شێوەی سەگی هارن. بەڕاستی گەلێ عەیبە هەز ناکە شەرمەزارن. ئەوەی لێرە دەیبینم دەرد و بەڵای ڕۆژگارن. خەڵکی لە ناوە خۆیان هەر خەریکی کوشتارن. دەبێ زۆر باش بزانن هەرچیم دۆست و ناسیارن. خوا چاکتان بۆ ناهێنی چونکە زاڵم و غەدارن. سوێن بە دین و ئیمانم هەمووتان خەتابارن. کەس جێ لە کەس ڕاناگری خەڵکی هەمووی لاسارن. سێ بەشی گەنجی ئەوڕۆ لێو دەڕۆ شەت و خوارن. یان موعتادی دەرمانین یان خەریکی قومارن. یانیش سەریان هەڵدەگرن دەڕۆن لێرە ناچارن. ئەو ڕۆژیان ئاوایە خەڵکی هەمووی غەمبارن. هەر یەکە و بە دەردێکی لەو ژیانەی گرفتارن. خۆش بە حاڵی ئەوانەی لە دنیادا هەژارن. ئاگایان لە هیچ نییە هێندە سادە و ساکارن. لای هەموو شتێ بەدوورن لەناو خەڵکی نادیارن. هەزار خۆزگەم بەوانەی وا لە گۆڕ و مەزارن. دەبا دنیا بزانێ بەندم دەڵێی ڕگبارن. لە مەیدانی هونەردا وەک فیشەکی گڕدارن. شعر و کەلیمە و بەندم هەمووی دەڵێی ڕادارن. بە باشی لێم تێدەگەن ئەو کەسانەی هۆشیارن. کوردی ئێرە و ئەوڕوپا بە بەندی من خومارن. بۆ مستەفا و یونسیا بۆ من جێی ئیفتیخارن. بۆ سێبور و سیروانی دەزانم وەفادارن، بۆ هاوکار و دانایە لە جێی گشت کەس و کارن، بۆ عەمە و ڕەزوانی بەندم دەڵێی ڕکبارن، سەید نەبیل و ئیسماعیل دوور بە دوور لە من دیارن. ئای دنیا وەفای بۆم نەبوو مایمەوە ماندی و شەکەتم. ئای دایمە بەرەو ڕووی منە و ناخۆشی و خەم و خەفەتم. ئای سەلیقەم چۆن تێک نەچێ گەر لە ژیان نەکەم لەزەت. هەر ڕۆژە و بە جۆرێکی ژینم دەکەن ناڕات. غەم و دەردی زەمانەش وا لێم کەوتۆتە هەنجەت. من غەم لە دونیا ناخۆم بۆ پارە و ماڵ و سەروەت. دوو شت جوانە لۆ پیاوی یەکێک وەفایە غیرەت. ئەو دوو سیفەتەت هەبێ باشە لۆ دنیا و قیامەت. خیانەتی دۆستەکانم زۆری کردم بێتاقەت. ئێستا من وام لێهاتیە خەڵکی دەکەم نەسیعەت. ئەوەی من پێتی دەڵێم لە یادی نەکەی قەت قەت. هەرچێ زۆر لێت هاتە پێش قەتی مەکە ڕەفاقەت. کێ گوتی وەک براینە بەوی هەر نەبی سیقەت. لەگەڵ ئینسانیاوە بیپچڕێنە عیلاقەت. عاشا دۆستاتی مەکە لەگەڵ کەسی بێ حورمەت. با خودای گەورە نەبێ بە کەست نەبێ منەت. هەردەم ڕاست و ڕاستگۆ بە لە گفت و لفت و قسەت. بەخوای هەر دۆستی خۆتە لێت دەبتە دەرد و عیلەت. حەیفە دۆستاتی بکەی لەگەڵ پیاوی بێ قیمەت. تا مردن نەفرەت دەکەم لە ئینسانی بێ سفەت. خۆشە دۆستاتی بکەی لەگەڵ پیاوی بە هەیبەت. زۆر کەس پێم دەڵێ نامەز خۆشە بەند و کەلیمەت. با هیچ کەس وام پێ نەڵێ گەر وتم بەندی سەقەت. لەناو بەند و گۆرانی نایڵێم کەلیمەی غەڵەت. ئەمن هیچ کەس ناشێنم بە کەلیمەی شەت و پەت. لە ڕێی بەند و گۆرانی زۆرم کێشاوە زەحمەت. هەرچێ جنێو فرۆشە بە نەعلەت بی بە نەعلەت. بۆ مستەفا خۆشناوی ئەوشۆ هاتمە گەعدەکەت. یونس گۆمەشینی هەر بۆ خۆم دەبمە سوکەت. کاک سێبور زیندانی لە قەبری مردیت ڕەحمەت. ئای لە عومری منداڵیەوە عاشقی باڵای نێرگزم. ئای ئەگەر ڕۆژێ نەیبینم مەعت و غەمبار و کزم. بۆ داخوازیم هەناردن چیم هەبوو دۆست و خزم. بابی ئەو قسەی نەدامێ تا دەمرم لێی عادزم. بوختانیان بۆ هەڵبەستام کەسانی نەفس نزم. ئەو کچە خۆی نیشان نادا وا دەزانی دەیدزم. ئەخر من نە پۆڵات و نە ئەزەل و ڕامزم. نە ڕامبۆم نە ڤاندامم من نە ئاڕۆتی مزم. ڕاستە گۆرانیان دەڵێم بەڵام بەدڵ عادزم. خۆ نە ئیبراهیم تورکی و من نە مەعسوم قورمزم. من نە سمایلی سەردەشتی و نە سەیدرایمی سەقزم. بەعزێ کەس پێیان وایە سەرسەری و ئەدەب سزم. خوا وەک منداڵی خەڵکی عەشقی تاهۆ لکززم. بۆ مستەفا خۆشناویە دەمبینی مات و کزم. یونس گۆمەشینی وا نەزانی عافزم. دۆستی کاک سیروانین قەت ناڵێم لێی عادزم.